پێنجێن ئەنجام ماندا ئاماژەمان بەوەدا کە ئەمە بەشێکە لە پلانی استراتیژی زانکۆکەمان. لە پێناوی دۆزینەوە و کار لەسەرکردنی سامانی کللتوری و هزری ملەتەکەمان تا لەم ڕێگەیەوە لە ڕێڕەوی نیشاندانی شارستانیەتی ئەم گەلە و ناسنامەکەی کارێکمان کردبێ. ئەم ڕۆژ ئەم کۆنفرانسە زانستیەمان بۆ زانایی گەورەی کورد ئیبن ئادەمی باڵەکایەتی ڕێک خستووە ئەوە دەسەلمێنێ کە بەردەوامیمان لەم ڕێڕەوەدا سەرچاوە گرتووە لە ڕوانینێکی استراتیژی زانستیەوە و ئەوەشمان پێدەڵێ ئەوە تەنیا ڕوانینە استراتیژی و قوڵەکانن دەتوانن هەم لە بەرهەمهێنانی زانست و مەعریفە کاریگەریان هەبێ و هەم ناسنامەکانیش ڕەوانتر و بەرچاوتر بکەن و شوێنی ڕاستەقینەی مرۆڤەکانیش دەستنیشان بکەن. بەڵێ، ئەمە استراتیژی و ئەرکێکی پیشەیی و ئەخلاقیمانە و لە داهاتوشدا بە بەردەوامی بەخشین پێی وەک دنیابینی و ڕوئیایەکی مەزن ئەو پەڕی هەوڵی خۆمان بۆ بە ئەنجام گەیاندنی دەدەین. ئامادەبووانی بەڕێز هێژایان، ئەگەر چی لە سایەی شۆڕشی تەکنۆلۆجیا و زانیاری تاڕادەیەکی زۆر مەودا و سنوورەکانی نێوان ڕەنگ و دەنگە جیاوازیەکان کاڵ بوونەتەوە و مرۆڤەکان دەتوانن خۆیان بە ئاسانی نیشان بدەن و پێناسە ببەخشنە خۆیان. بەڵام بە دڵنیاییەوە سەرەڕای هەموو ئەو پێشکەوتنانە دنیای ئەمڕۆ هاوشێوەی پێشتر دنیایەکی هاوسەنگ نییە. دنیایەکە ئەوەی کە بەهێسترە ناسنامەی بەرچاوترە و کللتوری بەهێستر نیشان دەدرێت. دنیایەکە کە زۆر بەمان دەبێت لەژێر تیشتی ڕاوە و زانستی ئەوانی تردا خۆمان نیشان بدەین. لە ڕاستیدا دنیایەکە پڕ لەون بوون و وێڵبوون. ئەگەر ئەمە بە شێوەیەکی گشتی بۆ زۆرێک لە وڵاتان و نەتەوەکانی دنیاوا بێ، ئەوە بە دڵنیاییەوە بۆ ئێمەی دانیشتوانی کوردستان زۆر زیاترە. ئێمە لە ڕەوتی مێژووی ژیان و شارستانیەتی خۆماندا لە سایەی داگیرکاری و سەوساندنەوە بەرداوامەکانی سەرسەرمانەوە هەمیشە وەک ناسنامەیەک لە پەراوێزدا نیشاندراوین. هەمیشە زانست و مەعریفەمان بە دەستی دوو ئاستنزمەوە لێکدراوەتەوە یان لە باشترین حاڵەتدا لە سایەی کۆمەڵێک پێناسەی ڕواڵەتی وەک زمانی نووسین بەرهەمی زانایان و ئەندێشەمەندەکانمان بە مولچی مەعریفەی ملەتان و خەڵکانی باڵادەست لێکدراوەتەوە. ئەم هەنگاوە و کۆنفرانسی لەم جۆرە بۆ زیندووکردنەوەی سامانی کللتوری و هزریمان هەوڵێکە بۆ گەڕانەوە بۆ ناو دەقی مێژ و کۆتایی هێنان بە پەراوێز نیشینی. ئاوێتەکردنی ڕوانگەیەکی نوێی تیۆریە بۆ پێناسەکردنی هزر و ڕەسەنایەتی و سنووری هزر. ئەم کارە پەیامی خاوەنداریەتی کردنی زانستی و عەقڵانی کەلەپوور و هزرێکە کە دەتوانێت بەشێکی گرنگ بێ لە هێزی پێشەنگی بەرهەمهێنانی شارستانیەت و دەوڵەمەندکردنی ئەزموونی مرۆیی. وەک هەندێک لە بیرمەندان باسی لێوە دەکەن، ئێمە لەم ڕێڕەوەدا بە دوورین لە هەموو دەمارگرژیەک و وەک ناوەندێکی زانستی تەنیا ئەرکمان ڕاستکردنەوەی ئەو ڕێگا چەوت و خوارەیە کە لە ڕابردوودا لەژێر چەتری زانست و ڕوانگە سەپێنراوەکان و خۆ بە سەنتەرزانەکانەوە بەودای ژێردەستەبوون و سوبکردن و پەراوێزخستنی نەتەوەکان لێڵکردنی ڕاستیە مێژوویەکانی بەرهەمهێناوە. ئەمە هەوڵدانێکە بۆ گەڕانەوە بۆ ئەو کۆمەڵناس و دەروون ناسێنەی کە پێیان وایە ئەوەی وەک ئەزموونی مرۆیی هەیە ئەزموونی هاوبەشی مرۆییە. خۆشەویستان، ئەم کۆبوونەوە زانستیەی ئەمڕۆمان سەبارەت بە کەسایەتیەکی دیاری کوردستانە کە لە کۆتاییەکانی سەدەی هەژدە و سەرەتاکانی سەدەی نۆزدە ناوێکی دیار بووە لە بیاوی ڕۆشنبیری گشتی و زانستە جیاوازەکانی سەردەم کاتێک کە سەیری بوارەکانی وەک زانستی کەلام و لۆجیک، بیرکاری و ئەندازە، ئەستێرەناسی، سەرف و نەحو، فیقه، ڕەوانبێژی و مێژوو زۆر بابەتی دیکە دەکەین کە زانای ناودار ئیبن ئادەمی باڵەکایەتی کاری تێدا کردوون بەو ڕاستیە دەگەین
که با پی پیوانه باوکانی سردمی خویو تنانت تا استاش یچیک بو لزانه هر بناو بانگکانی بناو بانگکان. اما زگلوی که لبواری اندازه و ماتماتیک خاونی تیوری تایبتی بوو مایی ستایشی کوملگی او کاتی زانایان بو. اما نه همو او راستیانه من بودر دخن که زانایانی ام سرزمینه همیشه لرزی پیشنگانی زانست و زانیاری بونو بناغه چی پتویان با شهرستانیتی امگلدانه و اما پیمان خستوه تا نو دنیای که و که اگر دمانوی خوانی شوین و پیگی خومان بین پیویست خوانی خومان بین بو اوش که خومان بین پیویست باش خومان بناسین ام کارانه هولی خوناسینی ایمن هولی گرانو و هلدانوی لین شاروکانی میجو مانن ازمونی پیشکو توی ولاتانی دنیا و شارستانیت مزنکانی بشی چی برچاویان پیوستن بو سرکساتانو که خویانو کلپوری میجوییان ناسیو اگر تنیا آماجه بر انسانس لأوروپا بکین او راستی من بودر دکوه که چون اوروپیکان بدوزینوی سامانی کونی یونان و روما زلوی میجویان به دست و گرتو تا هنوکش به خیرائی و برو پیش و دارون. لم زور کار زانستیانه دا به هینان برباسی کلپوری زانایان من نمانوی بگرین و بو میجو بلکو دمانوی ریگای خومانی پیروناک بکین و دمانوی بزانین اوان تا چو رویشتونو ایم پیویست لچوی بین نک اوی لناو لوجیکی بازنهی میجو دا بس خل بخوین و وک اوی استاده بینین لهنده بوارده تنانت برو پاش وش بروین. اما کاکلو جوهری تیگیشتنی ایمه لستراتیجی پیراگیشتنو دوزینوی کلپوری رابردوی خوما. ایمه بناسینی خومانو بدوزینوی او کلپورا به همو زیاواز یکانو زیاتر خزمت بمروفایتی و بروتی هاوسن کردنوی او ازمونه نه هاوسن گده دین که سر رای ازمونی سیاسی و کومولایتی لمودای زانستو هزریج ده هیا بداخوا هوکاری بشک لپاش وچونو ازمونه نخوشکانی میجوشه لکو تایی ده هیوادارم لماوی ام دو روژه ده بروانگه چی زانستی با بطیانه ازمونه چی زانستی سرکوتو من هبه هر لیره دا با پیویستی دزانم زور سپاسی همو او لیجنو لانه پیوان دیدارکانی با انزام گیاندنی ام کنفرانس بکم با تایبتی دست نسخانه زانکو با تایبت تریش دکتور ایمن که به هولی بردوام و درسوزانه انو باو پر ایمان دون ناسیه و بباشترین شوینا شیوتوانیان اما دا کاریکانی پیویستی ام کنفرانسا انزام بدن. زور سپاس بوجه گرتن تانید.